سڵاوتان لێبێ ئازیزان و خۆشەویستان، لە ڤیم پۆدکاستەوە لەگەڵ هاوکارانم بۆ ئەم جارەش شەرەفمەندین جارێکی تر لە زنجیرەی لێهاتوویەکانی ژیان لەگەڵ خانی کاتمان پێ بەخشرا و چووینەوە خزمەتی زۆر بەڕێز دکتۆر محێدین محەمەد خانی بۆ دەستپێکی پۆدکاستێکی نوێ، بۆیە هاوڕێمان بن. دکتۆر لە درێژەی باس و خواسەکانە و گفتوگۆی ئەمجارەمانە حەزەکەین بچینە سەر لێهاتوویەکی تر. ئەڵبەتە مرۆڤ بە درێژای ژیانی ڕۆژانەی ڕەنگە ڕووبەڕووی قەلەقی و دڵەڕاوکێ و سترێس بێتەوە. باس و خواسی ئەمجارەمان لەسەر سترێس و فشارە. ئەکرێ بزانین سترێس، فشار بە چی ئەوترێ؟ بەڵێ بەشەر بوونەوەرێکە یا جیهان تەکی خۆیا سازگارەکا یا خۆی تەکی جیهانا سازگارەکا و هەر کام لەم دوانیە بۆ نەکرێ هەڵدێ و ئەچوا بۆ جێگەیەکی تر. یانی ئەگەر من بچمە کۆمەڵگایەک و بچمە قۆناخێکی ژیان و ژیانەکە نەتوانم خۆمی تەکا بگونجێنم ئەو ئەگونجێنم تەکی خۆما ئەو نەگونجێ خۆم ئەگونجێنم تەکی ئەوە ئەمە لێهاتوویەکانی منە و ئەگەر هەرچیم کرد بەم دوانە هیچ دەستکەوتێکم نەو ئەگەڕێم بزانم ئەتوانم جێگەیەکی تر کە سازگار وێ تەکی منا لە وڵاتێکی تر بیدۆزمەوە و هەڵێم بڕۆم بۆ جێگە یا موهاجرەتی بۆ بکەم بەمە ێژن سازگاری کە هەرچیە ئاستی زیرەکی کەسەکە زۆرتر بێت ئەم سازگاریە ئاسانترە بۆی بەڵام بڕێ کات لە سازگاریا ئێمە توشی کێشە ئەبین هەرچیەکەین ناکرێت شتەکە سازگار نابێت توشی کێشەمان ئەکات. یا هەرچێکم ناتوانم خۆم سازگار بکەم دووبارە تووشی کێشەم ئەکات یا ڕێ نییە هەڵبێم ئەمانە ئیتر کاتین مومکنە ئیمڕۆ وا بێت بەیانی وا نەبێت ئا لەو حاڵەتە گەرمبوونێک حسێکی سەختی گرفتێک ڕوو تێکات وەکو چۆن لە حەلی کێشەکانا باسیمان کرد تۆ هەستەکەی فشارێک کەوتە سەر شان و زەختێک هاتە بان و گەرمییەک ڕوو تێکات کە بەمە ئێمە ئێژین سترێس کە بەڕاستی سترێس ئەتوانێ هینی چتی باش بێت ئەتوانێ هینی چتی نا باش بێت بۆ نموونە خۆشەویستێک هاتووە و زۆر حەزت لێیە بچی بیبینی چاوو پێ بکەوێ کەچی کات ئیجازەو پێ نادات پارە ئیجازەو پێ نادات شتەکە خۆشە بەڵام ڕێگرەکان ناخۆشیان کردووە و تۆ تووشی ئیسترس ئەبی یا بڕێک کات شەڕێکە گرفتێکی کۆمەڵایەتیە ڕووی تێکردی و تۆ پێو خۆش نەو ڕوو بدات ڕووی دا و بووە بە ڕیشتە و ئەبێ چارەسەرێکی بۆ بدۆزیتەوە نموونەکانی بەینی ئەم دوانیچە ئەوەیە کە ئیشێکت هەیە کاتەکەو بەشی ناکا خەرجێک هەیە پارەکەو بەشی ناکا میوانێک هاتووە ماڵەکە بچووکە بۆی هەر کاتێک شتێکی گەورە هاتە شتێکی بچووک ئەو شتە بچووکە تووشی ئسترسە بێت یانی ئەگەر لێهاتوویی تۆ بەشی شتێک نەکات یا شتەکە زۆرتر بێت لە دەسەڵات و توانی تۆ هەستێک لە تۆ دروستە بێت کە هەمیشە کشتمان حسمان کرێ پێژن سترس. ئاواتێکی گەورەم هەیە و تەمەن بەشی ناکا. دەم جا مامۆستا با دوو خاڵی پێ زیاکەم سترس ڕووەکاتە دوو بەشی وجودی من بەشێکی جەستەییم وەکو بارێکی قورس بینێتە سەر شانم قاچم هەڵی ناگرێت لە جەستەما هەست بە سترسەکە ئەکەم بەشێکیشی بەشی ناوەکی من لە دەروونما هەست بە سترسەکە ئەکەم یانی باوەڕەکانمی خستێسە ژێری فشارۆ ئەقڵانیەتمی تووشی گرفت کردێ. خواستەکان و ئیرادەکانی منی لاواز کردێ یا بەرانبەری ئەو کێشاسە ئالنگاری و چالشێکە بۆ یەکانە من هەست بە ئسترسەکەم یانی وەختێکانە ڕووبەڕووی ئسترسەوینۆ دوو بەشی وجودی من ڕێک هەست بە بارێک لەسەر خۆیەکە بەشی جەستەییم بەشی دەروونیم مومکنە یەکێکیان بێ و لە خراپترین حاڵەتا هەردکیان بی. بۆ نموونە دەعام مومکنە هەر قاچمی وا پێ کردوێتە. وەلێ بیر لەوە بکەمەوە نایەڵێ من بەم قاچی شکیاوە ئیشەکانم بکەم و پارەم کەم بێتەوە ڕەنگە ڕەوانیشم تووشی کێشە بکات. دەمت خۆش بێت دکتۆر گیان. تێگەیشتین دکتۆر سترێس کاتێک دروستە بێ کە ئینسان هەست بکا تواناکانی بەش ناکا و کاتیش بەشی ناکا. ئەکرێ بزانین چین ئەوانەی ئەبنە هۆی یان ئەبنە هۆکاری ئەوەی سترێس دروست بێ و ئەگەر بشکرێ بۆ بینەران و بیسەرانی ئازیز و خۆشەویست هەر وەکو هەمیشە بە نمونەوە باسیان بکەی من مەمنونە. قوربان. هەر جۆرە گۆڕانکارییەک لە ژیانا کە سازگاری ئێمە تێک بدات و ئێمە بخاتە قۆناخێکەوە بێ گۆڕانکارییەکی تازە دروست بکەین تا ئەو سازگارییە بەدەست بێرین و ئەتوانێ ئسترس دروست بکات. ئەو چتانە سازگاری ئێمە تێکەدەن ئەوەندە زۆرن بە ئەژمار نایەن. بۆ نموونە سادەترین چت ئەوەیە ئیستا من قوڕگم گیری کردووە و هەرچیەکەم سافیش ناوە بینەر عەزیەتەکە. ئەوە بۆ من سترسێک دروست ئەکا بۆ ئەم قفە بۆ ئەم قوڕگ گیر کردنە عەزیەتمەدا ئەوە ئیستا هەر بینەر خۆی خەریکە ئەیبینێ. ئەوە یەکێکیانە تا ئەوەی کە گەورەترینەکان ڕوو ئەدات خۆشەویسترین کەس ئەمرێت یا خراپتر کە وەقەی مردن بەشک و بڕێ کات زۆرتریش سەختە تەڵاق لە بەینی خێزانا یا سەفەر لە شارێک بۆ شارێکی تر نەخۆش کەوتن تووشی پەلە بوون جێمان لە ئیش و کار لە تاقیکردنەوەکانا دەرەجە نەهێنان، دۆڕاندن، خەسار، ڕووداوێکی ژینگەیی کە ڕووبەڕووی ئەویتەوە، وەکی هاڵاوێک بێت، سەرمایەک بێت، نەوت نەمێنێت، لە ئیش و کارتا تۆ تووشی تەقاعود ئەبیت، دوای ماوەیەک لە تەقاعود هەست بە بێکاری و ئسترسێک ئەکەی نازانی چییە. زۆرن ئەو شتانە. شەڕێکە تەکی خێزانتا تەکی دراوسێکەتا ڕووتێکا تەکی مامۆستاکەتا تەکی هاوپۆلێکتا هەمووی ئەمانە کە تۆ ئەو مورتاحی و ئارامیە دانیشتوی تیا و هەستەکەی ژیان لەبارە و سازگارە و بەیەک جارا چتێک تێکێدا تێکدانەکە چەنێک بێت ئسترسەکە ئەوەندە ئەبێت کە بە پێی کەسەکان لێهاتووییان چەنێک بێت ئەتوانێت گۆڕانکاری تیا دروست بێ و ئامانجی ئێمە دروستکردنی ئەو لێهاتوویەسە کە ئەو ئسترسە گەر گەورەیچە بچووکی کەین. بە دڵنیایەوە دکتۆر. ئەڵبەتە نموونەکان هەر زۆر زۆرن بەڵام ئەکرێ بڵێین سترێس نیشانەی هەیە یعنی نیشانەکانی من بۆ وەکو کەسێک لەسەر کوێی مەسەرەن دەرئەکەوێت نیشانەکانی چین بۆی من بزانم ئەم سترێسە هەیە کاریگەری لەسەر چ بەشێکی ئینسان بە زۆری هەیە؟ بێگومان ئێمە وەختێ تماشای کەسێک ئەکەین ئەزانین ئاڵۆزە یا مورتاحە یا قەلەقە یا خەمۆکە یا توڕەس چون نیشانەکان خۆیان نیشانەدەن. وەختێ کەسێک تووشی ئسترس ئەبێت یانی ئیتر ئێستا دۆخەکە ئاسایی نییە ئەم دۆخی نائاساییە لەسەر ئەو کاریگەری ئەکات بۆیە نائاساییە. کاریگەریەکان بەشێکی لە جەستەی ئینسانەکە دەرەکەوێت بۆ نموونە ئەم ئینسانە سەری تێتە ئێش. دڵی هوڵە بێت، ئەڕوشێتۆ، دەمی وشکە بێت، ڕەنگی زەردە بێتۆ، ئەلەرزێت، قەلەقە، ئێژێت دڵم گەرەکێ بێتە دەر، دڵەڕاوکێسی، یانی دڵی لێدانی دڵی تن بووەسۆ و بەم شێوە تۆ لە جەستەیا خەریکی ئەیبینی ڕەنگی، دەنگی، دەنگی ئەلەرزێت وەختێ قسە ئەکات، فرمێسک لە چاوی وەکو جۆگە ڕێگەی گرتووە تێ. ڕەنگە بە دەمیش بڵێ ئاساییە هیچ نییە بەڵام. ئیتر ئەوە لە خودناسیا وتمان وەختی ئینسان درۆ بکات بەشە دەروونیەکانی یەک ناگرێتەوە ئەمە بەشی جەستەیی ئەی بەشی ڕەوانی چی؟ لە بەشی ڕەوانیشا ڕەوان ئەو بەشەی دەروونی کەسەکەس کە مومکنە ئەم ئینسانە تووشی پەرێشانی بوویە فکرەکانی پەرێشان بووە فکری ئاڵۆز بووە چتی لە بیر نامێنێ قسەکانی شپرز بۆ وەختێ قسە ئەکات بڕوای بە خۆی نەما، بێ متمانەیی وا تیا، جۆرێ لە پارانۆیای تیا دروست بووە، یانی شەکی هەیە لە خەڵک، گومان ئەکا لە خەڵک، لە خۆ ئەم خەڵکە بە دژی خۆی ئەزانێت یا وا ئەزانێ خەریکن پلانێکی بۆ دانەن. زۆر جار کە شتێک ئەکرێ ئەڵێ مەبەستی من بووە. بەڵێ. لە قەزاوەتەکانیا زوو بڕیارەدات، غەڵەت بڕیارەدات، تووشی وەسواس بووە، تووشی ڕەشبینی بووە، تووشی قەلەقی بووە، چون ئسترێس وای پێ ئەکات. ئەمە بەشی جەستەیی و بەشی ڕەوانی. ئەگەر بچینە بەشی حەماسی ئەم ئینسانە، لە بەشی حەماسیا ترسی تیا ئەبێنین. ئزترابی تیا بینین یانی ئزتراب ئەوێتە قەلەقی قەلەقی تیا بینین توڕەیی تیا بینین هەستی گوناحکاری ئیحساس ئەکا گوناحبارە تاوانبارە جۆرێکی پێ هاتووە خولقی زوو زوو ئەگۆڕێت یانی لە خۆوە لە کەنین ئەچواتە گریان لە گریان تێتۆ کەنین میزاجی زوو زوو تێکەچێت میزاجی زوو زوو تێکەچوات عەلائمی خەمۆکی تیا دەرەکەوێت. ئەمە لە بەشی هەیەجاناتیا خەو ئەبینێت، خەوی عەجیب و غەریب ئەبینێت، کابوس ئەبینێت، یانی خەوی ترسناک ئەبینێت و ڕەنگە ئیتر وەکو کەسێک دار لە دەستی کەوتبێت، لە هەیەجانەکانیا دار لە دەست کەوتیەکی نائومێدە لە خۆی. لە بەشی کرداریی ئەم ئینسانە توڕەیی ئەکات، مومکنە بە پێچەوانەی توڕەیی تەسلیم نیشان بدات، توشی مادەی هۆشبەر بووێت، بە دوای مەشروباتا بگەڕێت بۆ خۆی پێ ئارام بکاتەوە، کحول بخوات، بچوات زیاخۆری بکات، کەمخۆری بکات، لە لەش و لاریا تۆ شپرزەیی ئەوێنی قژی لەبیر چووە شانە بکات، دگمەکانی بە پێچەوانە بەستێ، یا مومکنە تیکی عەسەبی لە کرداریا بوێنی، لایە لە گپی هەڵەفڕێت، چاوێکی لە خۆیەوە ئەپرتێت، ناخونی ئەجاوێت، لیباسەکەی ئەکات، پێستی دەستی ئەکەنێتۆ. ئەمانە نیشانەکانی ڕەفتاری کەسەکەن، یانی وەختێ تووشی ئسترسە بێت تۆ تماشاکەی هەم لە حەماسا، هەم لە کردارا، هەم لە جەستەیا، هەم لە فکرا تێکەچوات. با هەر وەکوو نموونەیەک بێژم، خەڵک بۆ ئێژێ دڵم تەنگەوێ یا وەختێکانە وتمان لە شەرقا عەواتف هەر ها لە مێشکا، لە دەسگای لیمبیکا، وەلێ کان ئێمەیش نوا لە دڵا. ئاخر دڵ بەشێ لە جەستەس، تەکی تووڕەیی و تەکی عاشق بوون و تەکی خەمۆک بوونە، لێدانی دڵ وەکی مەکینەی ماشینەکە بەنزینی پێ دەی لە مەکینەکە خۆی ئیشانەدا لێرەوە تێت، بەڵام لێدانی دڵە ئیشانێدا بۆیە کانە عاشق بوون و تووڕە بوون لە دڵمانا هەست پێکەین چون دڵ یەکەم ئەندامی جەستەس دەست پێکا، نەخۆشینەکانیش لە ئسترسا کە تێن چون ئسترسەکان ئێمە تووشی نەخۆشینەکەن. بڕێ لە نەخۆشینەکان نەخۆشینەکانی دڵن کە ئسترس دروستیان ئەکەن. پێیەگەین قسەیەکەین چون زۆرێ لە دکتۆرەکان ئەچیتە لایەن ڕەنگە بێژن تۆ نەخۆشی و هەرچیە فەحس و لێکۆڵینەوەکەن هیچ نیە ژن نەخۆشینی ئاسابە ئاساب مەزوریانەوەسە ئسترسێک هەیە نەزانیە چارەسەری بکەی چووە لە جێگەیەکا خۆی نیشان دا کە ئێمە لە دەروونناسیا بەو نەخۆشینانەیژن هیستریک. نەخۆشینگەلی هیستریک نەخۆشینگەلێکن کە هۆکاری جەستەییان نییە وەلێ لە جەستە دەرەکەون کە گەرەک پێ چارەسەری بکەی ئەبێ قەلەقی و ئسترسی کەسەکە بدۆزیتەوە بە شێوەی حەلی مەسەلە مەسەلەکەی بۆ حەل کەی. دکتۆر ئەوەی گوێمان لێ بوو یان ئەوەی هەر بیستوومانە زۆر جار سترێس و قەلەقی بۆ شتە ناخۆشەکان باسیەکەین ئێمە مەسەلەن ئەوەی هەر ئێستا باسمان کرد باشە سترێس هەر لە کاتی ناخۆشی و نەخۆشیەکانا هەیە یا ئەکرێ بۆ شتە خۆشەکان و شادیەکانیش سترێسمان بۆ دروست بێ؟ کەسی وا هە لە کێبەرکێیەکا بەشداری کردە وەختی ئاگاداریەکەنۆ لە خۆشیا ڕەنگە چەکێ هەڵبگرێ و دەست بکا بە تەقە دوو کەسیش بکوژێ یا سواری سەیارەیە بێ و ئەونە خێرا لێ بخوڕێت خۆی تووشی گرفتێک بکا. بەڕاستی ئێمە مرۆڤێکین تەعادول لەو ناوەڕاستە زۆر گرنگە بۆمان، وێستیان لە تەعادولا یانی نە لەو بەری بانەکەوە بکەوێتە خوار نە لەم بەری بانەکەوە خۆی ئسترسێکی هەیە تۆ وابزانە وملی پردی سیراتا ڕەدەویت ئەو پاڵەوانانە لە سیرکەکانا مامەڵەی تەعادول ئەکەن بە بانی پەتێکۆ ئەڕۆن ئەم بەرەوە بەر دارێکی درێژ ئەگرن بە دەسۆ تا بە هەر لایەکا لارە بڕۆن هاوسەنگی ڕاگرن بەڵێ. هاوسەنگیەکەی پێ ڕاگرن ئەم هاوسەنگیە لە ژیانا لە بەینی خۆشی و ناخۆشیا شێ ڕایگری چون بڕێ ئینسانەکان لە خۆشیا نوقمەبن و گمەبن توشی کێشە ئەبن بڕێ لە ئینسانەکان لە تاڵیا یەکێ لە نەخۆشینەکان کە بایپۆلارە ئێمەیژن پێی نەخۆشینی دوو قوتبی نەخۆشینێکە لە بەینی خەمۆکی و شەیداییە شەیدایی ئەو پەڕی شادیەکەیەسی کە ئسترسێکە بووە بە شادی یانی ئەم ئینسانە ئەوێتە بایپۆلار ئسترێس وایە پێ ئەکاتە قەلەقی وایە پێ ئەکا وەلێ کەسایەتی ئەوێ بە دوو بەش و وەختێکانە ئەچواتە بەشی شادیەکەی وا وڕاجی ئەکا و قسە ئەکا و گەزافە دا و شادی ئەکا و پێ ئەکەنێ و هەڵەقونێتەوە ڕێک هەستەکەی خەریکە لەو بەریبانەکەوە ئەکەوێتە خوارەوە وەختێکیش ئاوا شیفت ئەکا تێتۆ بەشی خەمۆکیەکەی وا ئەگری و دڵی تەنگ ئەبێ و نامێنێ هەستەکەی لەم بەریبانەکەوە کەوتوە خوار و هونەر مانەوەس لەم ناوەڕاستە نە لە بەینی خۆشیا ئسترسی خۆشی سترسی پەیامە خۆشەکان، بینینە خۆشەکان هەموومان ئەزموونیمان کردێ تێکمان بدا نە ناخۆشیەکان بەڵام لەبەرئەوەی ئینسان هەر وەکو نمونە زۆرتر هەمیشە ناخۆشی وا لەبەر چاومان شەڕی باوک و دایک وا لەبەر چاومان خۆشیەکانیان نیە. خۆشیەکانیان نیە لەبەر چاومان تاڵیەکانی ژیان لەبیرمان ئەمێنێ خوشیەکان زوو پاکەون و نەمانزانیوە خۆشیش سترسی هەیە و ناخۆشیش هەیەتی. بۆیە کانە تەعادول لەو بەینە زۆر گرنگە وە ئەگەر گەرەکمان وێ دابەشێک بکەین لە ناوناینی ئسترسەکانا ئێمە distress مانە کە سترسێکی زۆر خراپە هەم لە خۆشیا توشێ بین هەم لە ناخۆشیا eustress یشمانە eustress سترسێکە کە تۆ ئەخاتە جوڵە ئەگەر من ترسی جێمانم لە سەیارەیەک نەبێ زوو لە خەو هەڵناسم ئەگەر ترسی جێمانم لە ئیمتحانێک نەبێ کاژمێرەکە کۆک ناکەم ئەگەر ترسی دۆڕان سترسی دۆڕانم نەبێت من خوێندنەوە دەست پێ ناکەم ئەگەر ترسی ئەوەم نەبێ لای میوانەکە سفرەکەم بەتاڵی تیابێت ڕۆژێ لەوەبەر ناکەومە فکری میوانداریەکەم بۆیە کانە سترسێکە تۆ لە ئیش ناخا ئەتخاتە ئیش ئەو سترسانە من لە ئیشە خەن ئەم ڕوخێنن ئەم دۆڕێنن ئەوانە ئەبێ ئێمە مقابەلەیان بۆ بدۆزینەوە چارەسەر خۆمان نازانین یارمەتی داوا بکەین بچینە لای توێژەر ئەوە یەکێ لە لێهاتوویەکانی ژیانە من چاوم لاوازە بێت ئەچم چاویلکە ئەکڕم ئەچم عەمەلیاتی بۆ ئەکەم گوێم هەروا ئەی ئەگەر کەسایەتی من نەتوانێ بەرگری ئسترس بکا لێهاتوویی ژیانا لە کوێ ئەگەر خۆ نەوتوانی مەقابەلەکانت کرد نەوتوانی دیارە ئسترسەکە لە تۆ زلترە دەی ئەگەر من کەسێ لە من زلتر بێت بەردێکە لە من زلترە خۆم هەڵینارم بە شۆفڵ هەڵیگرم کاتی ئەوەیە بچم لە توێژەرێک لە لێزانێک داوای کۆمەک بکەم چون یەکێ لە مەهارەتەکانی ژیان پەیوەندی گرتنە یەکێ لە ئامانجەکانی پەیوەندی گرتن یارمەتی داواکردنە بڕێ کەس یارمەتی دێر داوا ئەکا وەکی لە فردەوسی لە شعرەکانێ ئێژێ ئێژێ نوشداروی بعد از مرگ سهرابە یانی دەوا دوای مردنی نەخۆشەکە ئەگات درەنگە بەر لە مردنی نەخۆشەکە بۆیە لەرەنا ئێمە eustress مان گەرەکە eustress ئەو تۆزە هەڕەشە مامۆساکەی کە ئێژێ ئیمتحانەکە تۆزێ سەختە ها بیخوێنن ئەو تۆزە ئالارمەسە کە سەعاتەکە لێیەدا ئێژێ نەکوو جێ بمێنی هەڵسپی ئێمە ئەوەمان پێویستە و ئەگەر ئەو تۆزە نەمێنێ ئیهمال دەست پێکەین ئەخڵافێین لە بیرمان ئەچێت ئالارمێکی ئاوامانە گەرەکە ئەو ئالارمەسە کە من دائەچڵەکێنێ تماشای کاتەکەت بکە. دەمت خۆش بێت دکتۆر. باشە لەم ناوەندە کە باسمان کرد نیشانەکانی ئەوەی لەسەر جەستە و ڕەفتار و ئینسان هەستەکانی دەرئەکەوێ کەسایەتی ئینسانەکان چ ڕۆڵێکی هەیە دکتۆر؟ کەسەکان وەکو یۆنگ ێژێتی ئێمە ئینسانەکان هەر سروشتی جیناتیان، هورموناتیان، خولقیان، خەلق بوونیان بەر لەوەی خۆیان بزانن بە خۆیان هەن، تایبەتمەندییەلێکی وا تیا وەکی تایبەتمەندی باڵا، وەکوو تایبەتمەندی ڕەنگی چاو، وەکوو تایبەتمەندی پێستیان، جەستەیان. ئەوە بە دەستی مرۆڤەکە نییە، وەلێ کانە دوایی بووی بە خاوەنی ئەو باڵا ئەتوانێت بکاتە بەسکتباڵیستێک، ئەتوانێت بکات بە پاڵەوانێکی ئاسنهەڵبڕین. ئیتر ئەوە بە دەستی تۆ نیە توانی بە کاری بێنی. ئێمە لە ڕووی کەسایەتیوە ئەوانەی کە بەرانبەر بە ئسترسن ئەیانکەین بە دوو تیپ، تیپی A و تیپی B. تیپی A کەسانێکن ئا ئەم تایبەتمەندیەلی کەسایەتیانە هە هەر لە خۆوە بە پەلەن هەمیشە. ڕێکردنیان بە پەلەس، نان خواردنیان بە پەلەس، قسە کردنیان بە پەلەس، باز بازانیانە یەژی ADHD ن ئاوا بەرچەسپیان لێ نادەم وەلێ ADHD یەل فرە جووڵەکانن فرە جووڵەیەکی عەجیب و غەریبی وا تیا لە کردار نازانێ دانیشێ وەکوو خۆی ناگرێت هەمیشە لە خۆ وەکوو فیلمێکی گالیور بوو دانەیەکیانی تیا بوو ئەی و من ئەزانم بەدبەخت بووین من ئەزانم قڕ کریا بەسەرمانا من ئەزانم دەرباز ناوین ئەو بە نائومێدی وت، ئەمە هەمیشە قەلەقییەکی واتیە. هەر خۆی هیچ نەبووە قەلەقە. وەکوو کەسێک کەس هەمیشە ژێ نازانم چیە لە خۆمەوە نائارامم. ناوێ لە خۆتەوە نائارام بی. ئەمە وایەژمی لەم تیپە ئەو نائارامییە لە خۆیەوە هەیە وەلێ کانە بە کەمترین چت وەکوو لێکدانی بکەی لە دە و لە 20 نائارامیەکەیان زیاد دەبێت. هەمیشە لە وتنیانە تنیەکیان واتیە هەم تنیەک لە ئەدەبیاتە هەم تنیەک لە دەربڕینە. ئەم کەسانە بە تایبەت لە بەشی کەسایەتیا کە لە خودناسیا وتمان وتمان کەسەکان دوو جۆر خودیانە یەکێک خودێکە خۆی هەڵسەنگاندن تەکی خەڵک ئاکا یەکێک خودێکە خۆی هەڵسەنگاندن تەکی خۆی ئاکا. ئەوەی تەکی خەڵکا خۆی هەڵسەنگاندنەکە هەمیشە وا لە ڕکابریە. بۆیە کانە ئەگەریش سەرکەوتوو بێت ئەترسێت کەسێکی تر سەربکەوێت بۆیە هەمیشە ئەم قەلەقە. ئەم جۆرە تیپە تیپی A ن هەر لە خۆوە بۆ حیچ حازرن توشی سترێس بن. ئەڵبەتە کە تۆ ئەمە باسەکەی ئێستا من هەر لە زهنی خۆمان ڕەنگە بینەران و بیسەرانیش هەر وابن کەسەکانی دەوروبەرمان یانی چونە تەبەقە بەندیان بۆ ئەکەین. بەڵێ. گروپێکی تریشمانە لەو بەرۆ. کەسەکان تیپی بین، تیپی بی و پێچەوانەی تیپی ئەی کە سەختگیرە، مامەڵەی سەختە، قەلەقە، ئەو ئاسانگیرە، ئاهۆنە، ئارامە. یەژن دنیا ئاو بی و ئەم خەمی نییە. یا وە ڕاسی هۆشی نییە بە خۆیەوە یا ئەگەر هۆشی وا بە خۆیەوە بیرۆکەیەکی هەس کە ئەم ئاوبردنی قبووڵ کردە یەژێ ماڵی دنیا خوا دایەسی و خوا ئەیباتەوە من ئەمانەتە بەلام و ئەو کەسە ئاوا بیرۆکەی هەیە وەختێکانە تێ وەختی ئەچوە تێک ناچوە وەلی ئەو کەسەی وا بیرۆکەی ئەوەیە ئەگەر بێسم دەسم ناکەوێ تۆزێ بێسم لە دەسم دەرەچێ لە خۆیەوە قەلەقە ئەمە ئەچواتە ئەو بەشە وا وتم بەشی بیری کەسەکە چۆن بە دنیا ئەڕوانێ ڕوانینی ئینسانەکە بە دنیا زۆر گرنگە ئەوەکان بە پەلەن هەمیشە ئەمان سەبورن بە سەبر ئیشەکان ئەکرێت. یانی تۆ با وەکو چیرۆکێک ێژن دوو برا داریان ئەنا یەکیان وتی من یەکیان تیپی ئەی و یەکیان تیپی بی وەکو ناونیشان ئرسێکی باوکیان پێگەی جا با خەڵکیش بزانن ماڵی باوک بەخێوی ناکەین تا باوک ئەمرێ لەولا بەش کریا خاس بەخێوی ئەکەین یانی وەفامان بۆ باوک و دایک نیە وەکو خزمەتکار ئەڕواین تا دوای وەفات. ئەبێ ئەوان خزمەت بە ئێمە بکەن وەلێ وەختێکانە مردن ئێمە خزمەت بە مڵکەکەیان ئەکەین بە خۆیان ناکەین چون مڵکەکە ئەبێ بەین ئێمە ئێژێ باخێکیان بوو باخەکەیان کرد بە دوو لەتۆ دایان بە هەردوو براکە هەردکیان دەستیان کرد بە دار ناشتن تیایا یەکێکیان تیپی ئەی و بە پەلە چوو داری زۆری تیا نا یەکیان تیپی بی و هەروەقەی ئەو داری نا و دوایەوە دارەکەیان ناشت ئەوەیان وا تیپی ئەی و هەموو ڕۆژێک ئاویە دێرا هەموو ڕۆژێک بژاریە کرد هەموو ڕۆژێ سەردانیە کرد هەموو ڕۆژێ دەرمانی لێدا ئیتر ڕۆژ بوو سێ جار سەردانیە کرد ئەوی تریشیان هەفتەی جارێ سەردانیە کرد و ئەوانەی تیپی ئەین دۆڕانیان زۆرە شکستیان زۆرە قەلەقیان زۆرە ئەیخەنە سەر چارەنووس ئەینەنە ملی ژینگە و ژیانی خەڵکی چواردەور بۆ یەکێک ئەگەڕێن تاوانکاری بکەن. ماوەیەکی پێچوو درەختی تیپی ئەیەکە هیچ نە گەڵای کرد نە پەلی کرد نە هیچێ بەو هەموو خزمەتەوە درەختی کەسەکەی تیپی بی بەرز بوو گەڵای کرد و تیپی ئەیەکەش ئەی من هەر هەر خوا و سروشت و ژینگەیش بەرانبەر بە منە ئەمە دوعای خەڵکە ئەمە خەڵکن ئاوا ئەکەن بە من ئەنا خۆ براکەم هەفتەی جارێ سەردانی باخەکە. ئەمە چ ماقوڵە هیچ مەنتقی نیە. ڕۆژێ سێ جار ئەو دەرمان نادا ئاو نادێرێ هەر هەفتەی جارێ من بڕوا چۆن بەدبەخت بووم شێوەی بیرۆکەکەیان چووە لای کەسێک ئەم دەردی دڵی ئەکرد ئیتر کەفتە فکرێوە خۆم ناتوانم چارەی خۆم بکەم چووە لای وتی باشە چی ئەکەی ئەچی بۆ باخەکە وتی چی ناکەم ئاوە دێرم سامە دەم دەرمانە دەم بژارەکەم خزمەت ئەکەم کورە گۆرانیش ێژم بۆ درەختەکان کورە بەخوا تاقەت ناوم ڕۆژێ سێ جار دەریان تێرم بزانم ڕیشیان کردێ یان نەیان کردێ ئەیان نەمۆ چاڵەکەی خۆیان وتی کاکە گیان تۆ هەر سەردانیان مەکە و ئاویان مەدێرە هەر تۆ هەر جارێ دەری تێری نایەڵی ڕیشوو بکات ئەو سەبوریانە نیە تیپی ئەی تیپی بی سەبوریەکەیانە لە سەبرا ماس ئەماسێ لە سەبرا سەفەر ئەگاتە مەقسەد بێ سەبری ئیتر ئەم نمونەسە کەوتم ئەمە تیپێکی تریانە خوێن ساردن یانی لێژی هیچ نەقومیا مەجال ئەدەن بە خۆیان بۆ فکر کردنەوە، مەجال ئەدەن بۆ خۆیان بۆ لێکۆڵینەوە، مەجال ئەدەن بۆ خۆیان بۆ گەڕان بە دوای چارەسەرا و بە تایبەت ئەهلی ڕکابری و کێبەرکێ تەکی خەڵکی ترا نیەن تەکی خۆیانە ڕکابریەکەن ێژێ دوێنێ چی بووم ئێستا چیم ئێستا لە دوێنێ زیادم کرە پیرۆز بێ ئەگەر لە دوێنێ کەمم کرە هۆکار چیە ئەگەر هۆکارەکە ئاساییە قبوڵی ئەکەم ئەگەر هۆکارەکە نائاساییە من بەدبەخت نیەم بێ شانس نیەم کەس دژ بە من نیە هەوڵم نەداوە وا لە خۆما لە ناوە بە دوای چارەسەرەکە ئەڕێ گۆڕانێکی دەروونی لە خۆیا دروست ئەکا و سترس بێت گرفت بێت کێشە بێت حەلیەکان نایەڵێ ببێتە قەلەقیەکی گەورە لە ژیانیا بۆیە ئەو پرسیارەی جەنابت ئایا کەسایەتیەکان ڕۆڵ ئەبینن؟ بەڵێ کەسایەتیەکان ڕۆڵ ئەبینن. تیپی ئەی هەر لە خۆوە ئامادەن دنیا بشێوێنن، تیپی بی ئامادەن چارەسەر بکەن. ئیتر لە بەینی ئەم دوو تیپە وەکو وەسە بێژێ ڕەش و سپی. ڕەشی ڕەش ئەی و سپی سپی بی و لەو بەینە خۆڵەکەوەیشمان هەیە کە ڕەنگە مەسەن بۆ من من تێکەڵەیەکوم لە هەردووکیان. دەمت خۆش بێت دکتۆر گیان. دکتۆر چۆن بتوانین ڕووبەڕووی فشار ببینەوە یان چۆن بتوانین بەرگری بکەن سەرچاوەکانی ئەم شتانە چی؟ بۆ فشار ئێمە بەشەر هەر بە عام بەشەر وەختێ سەر ئەکەوێ یا وەختێ دوا ئەکەوێ ئەبێ بیناتە ملی شتێک هەشت شتمان نەبینینە ملی ئەم هەشتە ئەتوانێت. لە شانسۆ دەست پێ بکات تا هەوڵ و تێکۆشان. ئەو هەشتە ئەخەینە دوو بازنەوە، بازنە ناوەکیەکان و بازنە دەرەکیەکان. من دنیا بە چی کونتروڵ ئەکەم؟ یانی جێگەی کونتروڵەکە وا لە ناوی منە یا وا لە دەرەوە؟ ئەگەر ها لە ناوی منا ئەو شتە کونتروڵە، ئەو شتە وا کونتروڵی پێ ئەکەم، ئایا کونترۆڵ پەزیرە یا کونترۆڵ پەزیر نیە؟ بۆ نموونە زیرەکی وا لە ناوی منا، هەوڵیش وا لە ناوی منا. هەردکیان من بەو دوانە ڕووبەڕووی دنیاوم و ئایا زیرەکی وا لە بەر دەسەڵاتی منا زیاد و کەمی بکەم؟ زیرەکی من دەسەڵاتیم نیە هەر ئەمەیە. باڵا وا لە ناوی منە ئایا ئەتوانم زیاد و کەمی بکەم؟ من دەسەڵاتیم نیە. لە ناوە دڵی من چەنێ خوێنی واتیا ها لە ناوی منا وەلێ من دەسەڵاتیم نیە. وەلێ هەوڵ و تێکۆشانیش ها لە ناوی منا. بەڵام من دەسەڵاتیمە. شێوەی ڕوانین ها لە ناوی منە، بەڵام من دەسەڵاتیمە ڕوانگەکەم بگۆڕم. هێژێ چون چاویلکەی کەوە لە چاوا و هەموو شتێک بە کەوە ئەبینی، بە شین ئەبینی. هێوەش هەر کەوەیە ژن ئەرێ؟ شین ئەڵێ. سەوزە. شین شینە و کەوە شینە. کەوە شینە. چون بەر چشمت داشتی شیشەی کەبوود، عالەمت لاجەرەم کەبوود مینەموود. ئێژێ تۆ چاویلکەکە دووکەڵییە بۆ یەکانە دنیا تاریکە بینی. چاویلکەکە بگۆڕە تا ئەمە دەسەڵاتە تۆ لە ناوی خۆتا هاتە. مەنبەعی کونترۆڵ کە ژیانی پێ کونترۆڵەکەین یا وا لە دەرەوە یا لە ناوی منا. دەرەکیەکان کاماننە؟ دەرەکیەکان حکوومەتە، دەسەڵاتە، یاساس، ژینگەس. من دەسەڵاتیانم نییە هەمیشە. بەڵام بڕێکیانم دەسەڵاتە، سەرما و گەرمای ئەم ژوورە من دەسەڵاتیمە، ئێستا بۆیە تێناگەم گەرمە، دەی سپلێتەکە ڕۆشن کە تا فێنک بێتەوە، دەلاقەیە بکەرەوە، باوەشێنی خۆت بکە. مەنبەعی کونتروڵ لە ها لە ناوی منا یا ها لە دەرەوە؟ ئەگەر لە دەرەوە بێت نەتوانم دەسەڵاتیم بێ، بەردێ ناتوانی هەڵیبڕی پاڵی پێوەی، تەسلیم دروسەکا. ئەگەر بتوانی بیگۆڕی گۆڕانکاری دروست کرد، ئیرادەت تیا دروسە بێت. حەز ئەوەی لە خۆ کە توانی دەرک کونترۆڵ بکەی وەکو دەلاقە وەکو سپلێتەکە وتم ئەگەر لە ناوا بێت بتوانی کونترۆڵی بکەی وەکی خوێندنەوە زیاتر بخوێنەوە تا زاناتر بیت زیرەکی ناتوانی بگۆڕیت وەلێ ئەتوانی لەو زیرەکیتە کەڵک وەربگری ئەمە مەنابعی کونترۆڵی سترسەکەن بڕێکیان بەردەوام کونترۆڵ پەزیرن بڕێکیان جاروبار کونترۆڵ پەزیرن بۆ نمونە من بەردەوام ناتوانم حکوومەت کۆنترۆڵ بکەم ئەو من کۆنترۆڵ ئەکا وەلێ جاروبار خێزانم ئاشتوێ تەکما ئەتوانم بە گوێم بکا و عاجز بێت بە گوێم ناکا لە ناوی خۆیشمەوە بڕێ شتی من بەردەوام کۆنترۆڵ ئەکرێت بڕێکی جاروبار کۆنترۆڵ ئەکرێت من بەردەوام ئەتوانم هەوڵ بەم وەلێ ئەگەر خەوم بێت جاروبار ناتوانم بۆیە ئەگەر کەسەکە خودناسی کرد مەنابعی کۆنترۆڵی زانی وا لە دەرەوە یا وا لە ناوە، لە دەرەوە دەسەڵاتی هەیە یا دەسەڵاتی نییە، لە ناوە دەسەڵاتی هەیە یا دەسەڵاتی نییە، بۆ وانەی وا ئەتوانی بیگۆڕی چی ئەکەی، بۆ وانەی ناتوانی بیگۆڕی چۆن تەکیا ڕێتیت خۆ ئەگونجێنی، بەم شێوە ئەتوانێ ڕووبەڕووی سترسەکان بێتەوە و هەشت جۆرە، ئەوە لە پراکتیکەکانا یەژینی ڕێگەی نییە ئیسا گشتیشی کەم و. دەروازەیەکی زیاتر لەو دەروازەکان کە کەسەکە لێی نازانێ بۆ خۆی ئەکاتەوە بۆ چارەسەری قەلەقیەکان و سترسەکان. ماندوو نەبی دکتۆر گیان. دکتۆر شتگەلێک هەیە کاریگەری بکاتە سەر شێوازی ڕووبەڕووبوونەوە یان بەرگری لە فشار، ئەکرێ بزانین ئەو شتانە چین؟ بێگومان شتەکان زۆرن، ئێمە وەختێ تووشی گرفتێکە بین، ئەو گرفتە یا لەشمان ئەکەوێتە بەری یا ڕەوانمان ئەکەوێتە بەری تێتە سەری ئێمە لەشی کێ بێت جیاوازە من و تۆ جیاوازیمان هەیە ڕەنگە تۆ خەڵکی کەلاری و منیش خەڵکی جوانڕۆ گەرمای کەلار تۆ ئازار نادا و گەرمای کەلار من ئەکوژێ ڕەنگە زستانی جوانڕۆ تۆ ئازار بدا و من کەیفی پێ بکەم. ئەمە جیاوازیەکانی تاکی لە سترسەکانا زۆر گرنگن چۆن وتم تیپی ئەی و تیپی بی ئەم جیاوازیە تەحەموڵ ئەکەن. تۆ ڕوانی دوو کەس دگانیان ئێش ئەکات هەر یەک دگانە هەر چن ئەیچی کێشن یەکێکیان هاوار و ڕۆ تا بەیانی نایەڵێ خەڵک بخەون یەکێکیشیان ئەم لایە ئاوسیاوە هەر نق ناکا و بێدەنگ تا دگانەکەی هەڵەکێشن ئەمە سەرسەختی کەسەکانە. ئەم کەسە چۆن پەروەردە بووە سەرسەختە، ئەو کەسە چۆن پەروەردە بووە ئەونە ناسک و هاواری بەرزە نایەڵێ خۆی و خەڵک ئارام بگرن. یەکێکی تر لەو گرنگیەلە پەیوەندی ئەم کەسە سەتەکی چواردەورەکەیە چۆن ئەزانێ پەیوەندی بگرێ ئایا لە پەیوەندیەکانیا سیستمێکی حەمایەتگەری پشتگری پاڵپێوەنەری بۆ خۆی دروست کردگە کە لە مردنی کەسەکەیا 50 کەس تێتە ژێری تەرمەکە و 20 کەس جێی نایەڵن و 10 ڕۆژ نایەڵن لە ماڵی خۆیا ئەگرێ بکاتەوە و مناڵەکانی بەخێوەکەن یەکی تریش هەس. مردوەکەی چی نەمردوە قاچی شکیا یەکێ نیە بچواتە ژێری شانی بیواتە خەستەخانە نەیتوانیە سیستمێکی حامی کۆمەڵایەتی بۆ خۆی دروست بکات تا بتوانێت بەرگری بکات شێوەی هەڵسەنگاندنی شتەکە کە ئیسا ئیشارەمان پێکرد لە تیپی ئەیا خۆی تەکی خەڵکە هەڵەسەنگێنێ بۆ یەکانە تووشی قەلەق بووێ قەلەقی بووێ لە تیپی بیا خۆی تەکی خۆی هەڵەسەنگێنێ ئەگەر قەلەقە لە دەرەوە ناگەڕێ بە دوای تاوانبار ئێژێ چیم نەکردوێ خاسی کەم بەم چیم نەکردوێ بڕیار لەسەر خۆی ئەدا و حەل ئەخاتە لای خۆی وەختی حەل لە لای من وێت من ئەتوانم ئیشێ بکەم وەلێ حەل لە لای بەرانبەرێکوێ و گوێم تێنەدا چی بۆ یەکانە کونترۆڵی ناوەکی بێت ئاسانتر ئیشی پێ کەی تا کونترۆڵەکە بخەیتە دەرەوە گەرەک توێ کەسێک بکەی بە کەیفی خۆت و گرنگترین شتیش عزەتی نەفسی کەسەکەس چەنێ لێهاتوویی واتیا چەنێ متمانە بەخۆبوونی واتیا چەنێ خۆی و ئەم کێشە بخاتە ترازوو خۆی لە کێشەکە بە گەورەترەزانێ بەهاکانی خۆی چەنێ بەنرخە بەلایەوە بۆ نموونە دوو کەس ڕووبەڕووی گرفتێک ئەبنۆ یەکێکیان ئازا گورج تەوبە ئەکا و ئازا گورج داری غەڵەتم کردە ئەدا لە سەری خۆی و ئەچواتە بەرەو ماستاو دەس پێ ئەکا و خۆی ئەڕوخێنێ و لە لای کۆمەڵگاوە بێ قیمەتە بێ تەکی کەسێکی ترا کە ئێژێ گەر بە ئازادی نەژیم مردن خەڵاتە بۆ لەشم نەوکەری و سەر دانەواندن کاری ناپیاوانەیە عزەتی نەفسی ئەم دوانە ئایا وەکو یەکە؟ جیاوازی عزەتی نەفسی کەسەکانە کە لە تیپی بەیا عزەتی نەفسەکە وای پێکردە ئێژێ بە پێوە بمرم بەڵام بە چۆکۆ زنەیی نەکەم. ئەمە جیاوازیەکی ترە کە ئەتوانێت کاریگەری بێت. جا ئەگەر ئەمانە بۆ وڵامی نەهایی پرسیارەکە ببەم، سترێس ناو بنێین زەختێکە ئەکەوێتە سەری ئەم کورسیە. لە سەرا زەختەکە ئەو پەرداخەسەوە بانی و ئەم مایکەسە منم کە دەسەنەمە بانی. ئەم کورسیە تا کەی ناڕووخێ؟ تا کاتێکە ژووری کورسیەکە بە قوەتتر لە قاچەکانی کورسیەکە نەبێت. هەر کەسێک بەرانبەر بە سترسە بێتۆ سێ قاچی هەیە و ئەو زەختانەی ئەکەوێتە سەری زەختەکانە کە بەشێکی لەسەر جەستەی ئەکەوێ بەشێکی لەسەر ڕەوانی ئەکەوێ. ئەم دوانە بە هەردکیانەوە کۆ ئەبنەوە بۆ ڕووخاندنی ئەم کەسە. ئەم کەسیشە لە ژێرەوە بە عزەتی نەفس، بە لێهاتووییەکانی و بە حامییەکانی چی حەمایەتی لێکا؟ پارە، قودرەت، شۆرەت، ئابڕوو، براکانی، کەسەکانی، خزمەکانی، کۆمەڵگا، یاسا، دەوڵەت. سیستمی حامی ئەوێتە قاچێک بۆ مە. عزەتی نەفسیش ئەوێتە قاچێکی تری ئەمە. قاچی سێیەمیش؟ لێهاتوویەکانیش ئەوێتە قاچێکی سێیەمی. لێهاتوویەکانی ژیان یەکێ لە قاچەکانە. عزەتی نەفس یەکێ لە قاچەکانە. سیستمە حامیەکان یەکێ لە قاچەکانە. ئەگەر ئەمە 500 کیلۆ هەڵبگرێ بینەینە بانی ئەوێسێت بوو بە 550 کیلو قاچەکان نەشکێنێ بۆ قاچەکان نەشکێ ئەبێ چی بکەین قاچێکی تر یا قاچەکە بە قوت کەین بیکەین بە ئاسن وەختێ عزەتی نەفس و بە قوتەکەی 600 کیلۆ هەڵەگری وەختێکانە لێهاتوویەکانی ژیان و بە قوتەکەی دوو تەن هەڵەگری وەختێ سیستمی حامی تێتە پشت و 5 تەن هەڵەگری بۆ یەکانە کەسێک لە ژێری 500 کیلوە دای گەیەسە عاسمان کەسێکی تر 500 کیلو لەویان هاوێسیا و قەلەقیش نیە و خەریکە بچواتە یارمەتی ئەو کەسەیش 500 کیلۆکەی پێ ئەوە لێهاتوویەکانی ژیانە بۆ بەرگری لە ئسترس. دکتۆر گیان چۆن بتوانین وەکو یەکێک لەو قاچانەی کە باست کرد ئێستا من لێهاتوویەکانم هەیە چۆن بتوانم ئەو هەنگاوانە چین بیگرمە بەر بۆ ئەوەی سترێسێک هاتۆتە پێش و چارەسەری بکەم؟ گرنگترین شت خودپەروەریە و ناسینی کێشەکەس چون کێشە بۆ تۆس و تۆیش کێی خودت ناسیوێ و خودت بەخێو کردوێت کێشەکە ناسیوێ و چارەسەرت بۆ پەیا کردوێت ئەگەر ئەم دوانە بخەیتە لای یەک ئەوێتە حەلی مەسەلە کە بابەتی پێشوو و ئەم حەلی مەسەلە ئیحتیاجی بە چیە بە بڕیارێک بڕیارەکە یەکێکی تر لە تایبەتمەندیەکانی life skill ەکانە ئەم بڕیارە لە کوێوە تێت دەر لە داهێنان و بیری ڕەخنەگرانەی تۆوە. چۆن ئەتوانی ئەم کارە بکەی ئەگەر بتوانی پەیوەندی کۆمەڵایەتیەکی بەهێز و بێت و خۆتو باش ناسیوێ؟ ئەم پرسیاری تۆ بە هەشت life skill ەکەی پێشوو بە یەک life skill یش ماوە کە دواتر باسیەکەین چارەسەر ئەکرێت. بۆیە وتمان ئەمانە ئاوا یەکتر ئەتەننەوە وەکو تۆڕێک دروستیەکەین وەکو مەوجێک وەکو جلێک وەکو پارچەیەک ئەبێت تانوپۆکان بڕۆن بەیەکا تا بتوانن ئیشێک بکەن. دەستت خۆش بێت دکتۆر کاتەکان نازانم بۆ هەر زوو زوو تەواو بن زۆر سپاس دەکەم دکتۆر ماندوومان کردی بۆ ئەم ئەڵقەیە زۆر سپاس. بینەران و بیسەرانی بەڕێز ئەم پۆدکاستەش کۆتایی هات تا پۆدکاستی داهاتوو بەجێمان مەیەڵن ماڵتان ئاوا و خواتان لەگەڵ.